ئایدۆلۆژی نییە. ڕۆژنامەگەری ئێمە شەهیدی سیاسی زۆری داوە. ئەوان. لە بیشەڵانی زەمانەدا ڕۆژ ون ئەبێ و مانگ ون ئەبێ و ساڵ ون ئەبێت. هەموو تەوەرەکان ون ئەبن و بیر ئەچنەوە بەڵام ئەوەی لە ناو دڵی ئەم خەڵکەدا جێنیشتەیە و جێ چۆڵ ناکا و بۆ هیچ شتێ و قەت ون نابێ مانگی ئەرخەوانی سۆرانی مامە حەمەیە. لە کوردستانی ئابڵوقەدراو بە عەقڵی تیرۆر و دەنگی ناچیزی دیموکراسیەت و خەونی لەناوبردن و سڕینەوەدا. بۆ بەخێر بێن بۆ ساڵیادێک کە سیانزە ساڵە هەموومان بە دەنگ و نووسین و خۆپیشاندان و کارکردن هەوڵ دەدەین بە دونیا و نەوەی داهاتوومانی بناسێنین. چونکە ئەم یادانە زەنگێکی مەترسیدارن لەسەر کۆی سیستەمی سیاسی و باری دەروونی هەموو تاکێک کە دەیەوێت وڵاتێکی ئارام و سەقامگیر بۆ نەوەکانی داهاتووی دروست بکات. پاش 13 ساڵ هەموو شتێک لە دۆسیەی سۆرانی مامە حەمەدەوە خۆیەتی، بەڵام دۆخەکە لە هەموو ڕوویەکەوە خراپتر و ڕەشترە لەو دەمەیدا کە سۆرانی مامە حەمەی تیا شەهید کرا. بەڕێزان ئەمساڵ سیانزە ساڵ بەسەر تیرۆری سۆراندا تێپەڕ دەبێت. جگە لە شەهیدکردنی عەبدولستار تاهیر شەریف و سەردەشت عوسمان و کاوە گەرمیانی و وداد حسێن، سەرەڕای نەدۆزینەوەی بکوژانیان، بەڵام تا دێت ئەو ئامانجەی ئەوان گیانیان لە پێناویدا بەخت کرد، ئەو ئارمان و هیوایەی ئەوان لە پێناویدا شەهید بوون و کاری زۆریان بۆ کرد و هەوڵی زۆریان دا میدیایەکی بە ئەرزش و پرۆفشناڵ بونیاد بنێن کە کۆمەڵگایەکی باشتر و خۆشگوزەرانتر و عەدالەت و ئازادی میدیا و ڕاگەیاندن و چێکردنی پرسی ئیتیک و پرۆفیشناڵی لە میدیا و سۆسیال میدیادا دروست بێ. دەبێ بڵێین بەداخەوە ژینگەیەکی میدیایی لە کوردستان بە جۆرێک تێکجووە و فەوزا باڵی بەسەردا کێشاوە و پرەنسیپی پیشەیی تێیدا غایبە، گەر بەری پێ نەگیرێت ڕەنگە کارەساتی کۆمەڵایەتی و سیاسی گەورەی لێ بکەوێتەوە و کۆمەڵگا تووشی نەهامەتی و لێکترازانی زۆریش بکات. بکەران و پلانبۆداڕێژەرانی ئەم تاوانە وایان دەزانی ڕووداوێکە تێدەپەڕێت و لەبیر خەڵک دەچێتەوە. جێی خۆیەتی سوپاسی خانەوادەی سەربەرزی شەهیدانی قەڵەم بکەم، خانەوادە بەڕێزەکەتان و خانەوادەی سەرجەم قوربانیانی ڕۆژنامەنووسان شەهید سەردەشت و شەهید کاوە و شەهید وەدات کە سەرەڕای ترس و تۆقاندن ساڵانە ئەم یادە دەکەنەوانێ و بکەران و پلانبۆدەڕێژەرانی ئەم تاوانانە ڕسوا دەکەن، هاوکات بوونەتە قەڵغان و سمبولێکیش بۆ هەموو ئەوانەی لەسەر ئازادیی نووسین و ئازادیی ڕادەربڕین مافی ژیانیان لێ سەندراوەتەوە. کۆمەڵێ بیرۆکە هەبوو لای ئێمە، یەکەمیان لە کتێبێکەوە دەستی پێکرد کە پێشنیاری گەردەخان بوو، بەڵام گرفتەکە لەوەیا بوو ئەو کتێبە نەئەبووە کتێبی شەهید سۆران، بەڵکو ئەبووە کتێبی دوای شەهید سۆران، بۆیە زۆر لەگەڵیان نەبووین. لەبەرئەوە دوایەوە فکرەکەمان گۆڕی بۆ دروستکردنی پەیکەری شەهید سۆران. لە دروستکردنی پەیکەری شەهید سۆرانە زۆربەی برادەران هاوڕا بوون لەگەڵ ئەوەی کە پەیکەرێک بۆ شەهید سۆران دروست کەین. تەنها گرفتی ئەساسی لە مەسەلەی پەیکەرەکە ئەوە بوو کە شوێنێک هەبێ لێی دابنین یان شوێنێک هەبێ بیپارێزێ، چونکە ئێمە قەناعەتمان وابوو ئەوان دەستیان بچێتە خوێنی شەهید سۆران بە دڵنیاییەوە دەستیان ئەچێتە پارچە بەردێکیش لەناوی بەرن. سێیەمین شت کە ئەبوایە ئیشی لەسەر کەین دروستکردنی ساڵنامەیەک بوو، واتە بەو شێوەی کە ساڵانە لە شێوەی گۆڤارێکا بۆ مەرگی شەهید سۆران دەری بکەین. بەڵام ئەمە پێویستی بە ئیستمڕاریەت هەبوو، پێویستی بە بەردەوامی هەبوو، بۆیە زۆر لەگەڵیان نەبووین، خەمی ئەوەمان بوو کە ڕەنگە درێژە نەکێشێ، ساڵێ یان دوو ساڵ دەربچێت و دواتر تەمەن درێژ نەبێت. بۆیە لە ئاخیرەمین شتا بیرۆکەی دروستکردنی وێبسایتێک بۆ شەهید سۆران هاتە ئاراوە کە تیایە بەرهەمەکانی، ژیانی، هۆکاری تیرۆرکردنی، گومانەکان، هەموو ڕاوبۆچوونێکی لەخۆ گرتبێت. نزیک ساڵێکێ چەندین چالاکڤان و ڕۆژنامەڤان نها د زیندانێ دانە بە مەبەستا کپکردن و بێدەنگکردنا دەنگێن ناڕازی و دەنگێن دلل لە بەهدینان لێ پشتڕاستی ڤە بلا ئەو دەسهەڵاتە کو پارتا دیموکراتا کوردستانە لوێرێ یەعنی وێ چەندێ باش بزانیت چ جارە خەلکێ بادینان بێدەنگ نابیتن هەر بە تیرۆرکردنێن زۆر و بە تایبەتی سیلسیلەکا تیرۆرا بە تیرۆرکردنا شەهید ڕەوف ئاکرەیی و هەروەسا عەلی شەعبان ئامێدی و تا دگەهیتە. شەهید وەدات دهۆکی خەلکێ بادینان بێ دەنگ نەبوو و ئەو فۆکسا کو li ser wêrê bû ku dibêjin xelkê wê bê deng e yan jî li gel wê deselatê ew hîç rastiyek nîne belku deselat li wêrê bi hemî rêkekê bi hemî mîkanizmekê têtin ku xelkê wêrê ew dengên dilêr û azad in bê deng ket lê qet ewana tenezul nekiriye û niha jî ew ku zîndanê de ne serê Badînan û Başûrê Kurdistanê hemiyê pê berz e ku pêşengî û destpêşxerî li wê li wêrê dest pê kiriye, her wesa jî eva ku hatiye rûydan yanî heqîqeta wê çendê bû ku ev deselate çende dijî xelkê xwe we çende dijî dengê azad e we çende tirs û lerzok e ji prosa demokrasiyê ji dengê azad ji mîdya azad.